ئای چەند خۆشە قاچ پێکەوێ، هەڵمان دەستێنێ لە خەوێ. ئای چەند خۆشە قاچ پێکەوێ، هەڵمان دەستێنێ لە خەوێ. ئەی کەوەکەی باڵمەخی، باڵندەی جوان و ڕەنگی، دەنگت وەک مۆسیقایە، ئاوازی خۆشی تیایە. دەنگت وەک مۆسیقایە، ئاوازی خۆشی تیایە. دەنووکت سوور و ئاڵا، سەرباڵت بۆری کاڵا. لەگەڵما بیڵێنە. گوێگرن. دەرگای قەفەس واڵایە، دەرباز بەلا ئەم دنیایە. دەرگای قەفەس واڵایە، دەرباز بەلا ئەم دنیایە. دواتر. بفڕە بچۆ بۆ سەر شاخ، بۆ ناو بەرد و گوڵ و باخ. بفڕە بچۆ بۆ سەر شاخ، بۆ ناو بەرد و گوڵ و باخ. چەندە خۆشە دنیای شادی. دواتر. ژیانی پڕ لە ئازادی. چەندە خۆشە دنیای شادی. ژیانی پڕ لە ئازادی. ئنجا سڵاوتان لێبێ ئازیزانی من، چۆنن؟ باشن؟ بەیوان زۆر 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 باش بن. لە هەر جێک ئێستا بەر سەیری بەرنامەکەمانەکەن، بە دڵخۆشیەوە سێرمانکەن، بە لەش ساغیەوە سێرمانکەن. زۆر دڵخۆشم ئەمڕۆ لەگەڵتانم بۆ ئەوەی کە بەرنامەی ژیری و دیاریتان پێشکەشکەم. ئینجا ئەزانن کە بەرنامەی ژیری و دیاری هەموو یەک شەممە و سێ شەممە و پێنج شەممەیەک ساعت 4 بە شێوەیەکی ڕاستەوخۆ لەگەڵتان نابێت و ئاستی ژیری هاوڕێکانمان تاقی ئەکەینەوە و دواتر دیاریان پێشکەشەکەین. بۆیە بایەک چەپڵەی بەهێز لێبەین بۆ سپۆنسەرەکەمان ئایکیو. بەڵێ بەڵێ بەڵێ، ئەنجا ئێوەش لە هەر جێیەک بن ئەتوانن پەیوەندیمان پێوە بکەن. خۆ ژمارەکانتان لەبیر ماوە؟ لەبیرتان نەماوە؟ دەبا بۆتان بخوێنمەوە دووبارە. 0770 460 9999 یاخود 0751 849 03 13. زۆر باشە. ئەنجا کاتی ئەوەیە کە پەیوەندی هاوڕێکانمان وەرگین، لەبەرەوەی کە بەرنامەی ژیری و دیاری پەیوەندی هاوڕێکانمان وەرەگرین، قسەیان لەگەڵەکەی بزانین لە کوێ لەگەڵمانن، چەند ساڵن، چەندێک دڵخۆشن، چیان کردووە، ئەنجا براوا بن یان خود نا. بۆی ئەڕۆینە لای یەکەم پەیوەندیمان. کێمان لەگەڵایە؟ لێوە؟ لێوە؟ بەڵێ. لێوە چۆنی؟ تۆ یەکەم پەیوەندی ئەم ڕۆمانی. باشم. دڵنیای باشی؟ بەڵێ. یاخوا باش بی. لە کوێ لەگەڵمانای؟ سلێمانی. لە کوێ؟ سلێمانی. سلێمانی. دەنگت تۆزێ کز بوو لەلای من بۆیە. ئێ ئەی چەند ساڵیت؟ 10. 10 ساڵی، تەمەن درێژ بی یاخوا. ئەی زۆر باشە. هاوڕێیان ئەڵێن تۆزێک دەنگت بەرز کەرە بۆی ئێمەش گوێمان لە تۆ بێ. لێوە لێوە؟ باش. بەڵێ. ئا دەنگی بەرز کردەوە، چەند ژیری، ئافەرم. ئەوە لە تاقیکردنەوە یەکەما دەرچووی، ئەڕۆینە لای تاقیکردنەوەی دووەممان. باش چەپڵەکانتان بۆ لێوە. لێوە پێمان بڵێ ئەمڕۆ چیت کرد، سەرقاڵی چی بووی؟ لەگەڵ دایکم ڕۆیشتم بۆ یاری. تەمرین دواتر هاتمەوە. ئێ؟ تەلەفۆن بۆ ئێوە کرد. کەواتە دوای ئەوەی کە یاریش کردووە ئێمەت بیر بووە. کەواتە بیرت بووە کە ئەمڕۆ کاتی بەرنامەی ژیری و دیارییە. بەڵێ. چەند دڵخۆشم. ئەی پێمان بڵێ هاوڕێی بەرنامەی؟ نا یەکەم جار یەکەم جاریشت تخوا ئاگاتان لێیە یەکەم پەیوەندیەتی و یەکەم جاریشێتی چۆپڵەیەکی تر زۆر باشە ئیشەڵا یەکەمیشە بیت باش کەواتە لە کۆتاییا توانیوتە کە ئەمڕۆ وەری بگریت، بۆیە هاوڕێیانم، بینەرە خۆشەویستەکانم، ئێوەش وەکو لێوە هەوڵبەن بۆ ئەوەی کە لە کۆتاییا بتوانن لەگەڵمانا بن و ئێمەش ئاستی ژیری ئێوە تاقی بکەینەوە و دیاریتان پێشکەش کەین. ئنجا لێوە گۆرانیەکی خۆشمان پێشکەشەکەی؟ بەڵێ. منیش دیاریت پێشکەشەکەم دواتر. ئادەی گۆرانیەکە چیە؟ با بیرێک لێ بکەمەوە. دەی باشە بیرێکی لێ بکەرەوە کات پێمێ. منیش هەر وەکو کۆتر. لە ئاشتیدا جوانم. نامەوێ جارێکی تر. وێران بێ نیشتیمانم. باخچە و ماڵ و هێلانە. بە ئاوەدانی جوانە. ئاشتی خۆزگەیە و بۆ مناڵ لە گشت شوێنێ لە هەر جێیەکی دنیا کێ ئاشتی بەدی بێنێ لە نێرگزی خاکەکەم. گوڵ لە بەرۆکی دەدەم ئەی دەنگ خۆش. لێوە تۆ ئەڵێی ئاگاداری ئێمە بووی لەگەڵ ستافی ماوەی مناڵانە باسی ئەو گۆرانیەمانە کرد وتیان بۆ گۆرانیە دەست پێکە زۆر خۆشە کەچی تۆ بۆت وتی نەزانی؟ بەڵێ. زۆر سپاس دووبارە کە ئەو گۆرانی خۆشەت پێشکەش کردین بڕۆینە لای چەرخەکەمان. بەڵێ لێوە ئامادەیە کە بڕۆینە لای چەرخەکەمان بۆیە با چەرخەکەمان ئامادەکەین پێمان بڵێ یەک دوو سێ. یەک. دوو دەی بڵێ سێ سێ. سێ. زۆر باشە ئەها چەرخەکەمان لەسەر من نەوەستا گوێشکاندنمان بۆ دەرچوو زۆر باشە ئەڕۆینە لایەن بڕگەیەمان چەرخەکەمان ئەم جارە لەسەرم بۆستە زۆر چاکە با ژمارەکان بێنە سەر شاشە گوێزەکانمان بۆ بێنە سەر شاشە گەشتن لێوە ئەیان بینیت؟ بەڵێ. زۆر باشە ژمارە یەکمانەیە دوومانەیە سێمانەیە چوارمانەیە پێنجمانەیە شەشمانەیە حوتمانەیە هەشتمانەیە نۆمانەیە نۆمان نییە تا ژمارە هەشتمانێ ژمارە چەند هەڵەبژێری ئەجا ئەتوانیت سێ ژمارە بکەیتەوە ئیتر خۆت و بەختی خۆت. با یەکەم جار حەوت. با یەکەم جار حەوت بشکێنین. دوو سێ تیای نەبوو. دوو ژمارت ماوە. دوان. تیای نەبوو دوو ژماری کەت ماوە. با چوار بێ. با چوار بێت. پێمان ئەڵێ ژمارە چوار کەواتە با بڵێین یەک دوو سێ. زۆر باش زۆر باشە تای نەبوو یەک ژمارەت ماوە. یەک. یەک. یەک دوو ڕۆژەکانن کی شیرینم با بیکەینەوە یەک دوو سێ دواترە گۆرانیەتان بۆڵم تای نەبوو لێوە بەڵام خۆشحاڵ بووین کە لەگەڵمانا بووی زۆر زۆرم خۆشەوی ئاگاداری خۆت بە خواحافیز. دڵی پڕ بوو؟ قەی ناکە لێوە دڵت پڕ نەبێت. ڕۆژێکی تر ئەتوانی لەگەڵمانا بیت. لێوە ئەمبینی ئێستە لەسەر شاشە. سێرکە من تۆم زۆر خۆشەوێ زۆر زۆر خۆشحاڵ بووین کە لەگەڵمانا بووی ئنج گۆرانیکی زۆر خۆش بۆ وتین دڵنیا بە دایمەن بیرمە بێ کە تۆ ئەو گۆرانیەت بۆ وتوین ئنجا ڕۆژێکی کەش چاوەڕێم کە پەیوەندیمان پێوە بکەی لە بەرەی بەرنامەی ژیری و دیاری هەموو یەک شەممە و سێ شەممە و پێنج شەممەیەک سەعات چوار لەگەڵتانە واتە تۆ لە هەفتەیەکە سێ جار چانسە هەیە بۆی کە پەیوەندیمان پێ بکەی ئیتر لەو ڕۆژەشا بۆ نمونە ئەتوانی دە جار هەوڵ بەی زۆر باشە ئەڕۆین لە لای هاوڕێکی ترمان نالیمان لەگەڵایە ئەلو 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 دەرەوە چۆنی؟ چۆنی نالی تۆ چۆنی؟ وەڵا باشم. یەخوا باش بی نالی تۆ دووەم پەیوەندیمانی ئاگاداری؟ بەڵێ. کەواتە خۆشحاڵی وەکو من. بەڵێ. منیش زۆر زۆر خۆشحاڵم. باشە نالی هەستت چۆنە کە ئێستا لەگەڵمانای پەیوەندیت کردووە بە بەرنامەی ژیری و دیاریەوە من نازانم ئەو هەستە چۆنە چونکە من دایمەن لێرم پەیوەندیەکانی ئێوە وەرەگرم ئادی تۆ بۆم باس کە هەستەکە چۆناییە. هەستم زۆر خۆشە. کەواتە دڵخۆشی کە لەگەڵمانای. بەڵێ. ئەی حەزت لە کام بڕگەی بەرنامەکەمانە؟ کامیان؟ هەمویان. هەمووی. ڕاستەکەی هەمووی زۆر چێژ بەخشە ئینجا هەمووشی ئاسانە وانە تخوا؟ بەڵێ. جاری واشە ئەیبەیتەوە جاری واشە ئەی دۆڕێنی وەکو یاری دوو گۆڵێکە وایە. بەڵێ. زۆر باشە ئەی نالی لە کوێ لەگەڵمانای چەند ساڵی؟ لە قەڵفەریا لەگەڵتانم 11 ساڵم. زۆر زۆر خۆشحاڵین یەک دنیا خۆشەویستیمان هەیە بۆتان زۆر باشە شتێکت بۆ ئامادە کردوین کە پێشکەشمان کە یاخود بڕۆینە لای چەرخەکەمان؟ نا وەڵا هیچم بۆ ئامادە نەکردوون. ئای چ ئامادە نەکردووە قەی ناکە من گۆرانیەکم پێشکەش کردن لە جیاتی ئێوەش با بڕۆینە لای چەرخەکەمان بڕۆین. بەڵێ. ئەمن ئەبێ چۆن بڕۆم؟ ئەبێ قاچەکانم برم بۆ کوێ؟ بۆ پێشەوە یان بۆ لای ڕاست یان بۆ لای چەپ؟ بۆ پێشەوە. بۆ پێشەوە؟ ئاخرەکەومە خوارەوە. ناکەوی. بەخوا ئەکەوم لێرەیە بەرزە. سێرکە لە کوێم هەر بڕۆمە پێشەوە دواتر یەمە دەرەوە لە تەلەفیزیۆنەکە هەر بێمە پێشەوە. چەرخەکە لە کوێیە؟ لە پێشەوە. بەخوا لە پێشەوە نییە. لە دواوەیە. ئافەرم کاتە بگەڕێمەوە خەریک بوو بکەوم پێمان بڵێ یەک دوو سێ. یەک دوو سێ. یەک دوو سێ. بۆ خێرا بوو. یەک دوو سێ. ئەو چرخەتان بۆ ڕەنگاو ڕەنگتر نەکردین با دووبارەی کەینەوە جارێکی تر یەک دوو سێ. جیاوازی وێنەکان کاتی ئەوەیە کە جیاوازیەکان بدۆزینەوە تۆ باشی لە دۆزینەوەی جیاوازی؟ بەڵێ. کەواتە براوابی ئیشەڵا. ئنجا پێنج جیاوازیمان لە تۆ ئەوێ ئەگەر زیاتریشی دۆزیەوە سپاس دەکەین پێمان بڵێ یەک دوو سێ بۆی کە دەست پێ بکەین. یەک دوو سێ. دەست خۆش با وێنەکەمان بێتە سەر شاشە و پێکەوە بیبینین. زۆر باش وێنەکەمان بۆ گەورە بکەن. دەست خۆش ئێستا تۆش ئەی بینیت کە بینیت پێم بڵێ بۆ ئەوەی کە کاتەکەمان بڕوات و دەست پێ بکەین وێنەیەکی نوێیە. هاتە سەر شاشە. با دەست پێ بکەین کاتەکەمان با بڕوا جیاوازی یەکەم زۆر جوان دیارە. پشیلە مشکەکە لە ناو دەزەرەوەی قولەکەیە ئەوی تریان تێیان نییە. دەست خۆش ئەوە یەک. خواردنی سەگەکە یەکیان شینە ئەوی تریان سوورە. ئەی دەم خۆش ئەوە دوو. چۆلەکەکە یەکێکیان لەسەر دارەکەیە ئەوی تریان تێیان نییە. هەر بژی دەوە سێ. مەکینەکە یەکێکیان شینە یەکێکیان سوورە. زۆر ڕاستە ئەوە چوار. لەسەر خانووەکەیەکیان دڵێکی پێوەیە ئەوی تریان پێوە نییە. کەواتە پێنج و چەپڵەیەکی بەهێز. هەر بژیت نالی، بەڕاستی زۆر بە باشی توانیت وەڵامی ڕاستمان پێ بڵێیت و براوە بوویت. پیرۆزە. خوات لەگەڵ. خواحافیز. ئەوە بۆچی خواحافیزی لێ نەکردم؟ ئێوەش نازانم بۆ؟ دڵگران بووم. جا باشە ئێوە پێم بڵێن خواحافیز. خواحافیز. وەکو خۆم خواحافیز. ئازیزانم ئێوەش لە هەر جێیەک بن ئەتوان پەیوەندیمان پێوە بکەن بە ژمارەکانی 0770 460 9999 یاخود 0751 849 03 13. کێمان لەگەڵە؟ ئیناس؟ بینەرەکانمان ئیناسمان لەگەڵە جا با بزانین ئیناس ئمڕۆ چی کردووە چەندێک دڵخۆش بووە. ئەلو؟ ئەلو؟ ئەلو ئیناس چۆنی؟ باشم. یاخوا باش بی ئەمڕۆ چەندێک دڵخۆش بووی؟ ئیناس لە مۆبایلەکەتەوە وەڵامم بەرەوە دەنگی تەلەفیزیۆنەکەت کسکە بۆی کە بە خێراتر بتانی وەڵاممان بیتەوە باشە؟ باشە. دەست خۆش. ئەنجە پێمان بڵێ ئەمڕۆ چەنێ دڵخۆش بووی چیت کرد؟ زۆر. زۆر؟ بەڵێ. ئێ چیت کرد ئەمڕۆ؟ وەڵا یاریم نەکرد. یاری پەیوەندیم لێرەوە کرد. یاری کردووە ئینجا دواتر پەیوەندی بە ئێمەوە کردووە وەکو ئەو هاوڕێی یەکەممان کە پەیوەندی پێوە کردبووین ئەویش ئێمەی بیر ببوو تۆش ئێمەت بیر بووە بەڕاستی زۆر خۆش حاڵین ئەی تۆ ئەزانی بەرنامەکەمان چەند شەمان و چەند شەمان و چەند شەمانە؟ یەکشەمان و ئێ سێشەمان و ئێ پێنجشەمان و تاو. تاو. دەست خۆش. ئەوەی ئاخیر وام زانی ڕۆژێکی کەمان زیا کردووە وتم زام چەنە باش بووتە تاو. ئەی پێمان بڵێ لە کوێوە لەگەڵمانای چەند ساڵی؟ سلێمانی. لە سلێمانیەوە لەگەڵمانای خۆشحاڵین ئەی چەند ساڵی؟ لە دەنگی تەلەفیزیۆنەکەەوە گوێ لە منەگرێ دەنگی تەلەفیزیۆنەکەت کسکە هاوڕێکەم گوێت لێمە ئێستا؟ بەڵێ. چەند ساڵی؟ نهێنیە پێمان ناڵێ؟ قای ناکا گەر نایڵێ. واز لەو پرسیارە هێنم باشە. تۆ بە من بڵێ چەند ساڵی سێرکە ئیستا یەکسەر پێت ئەڵێم. گوێت لە من نییە؟ بۆچی؟ گوێم لێتە. ئێستا گوێت لێمە زۆر باشە. وتم تۆ پرسیار لە من کە بڵێ چەند ساڵی؟ چەند ساڵی؟ دە پێنج پێنج نا پێنج زۆر بچکۆلەیە پانزە پانزە. پانزە ساڵم. باشە. باشە. زۆر سپاس بۆ چەپڵەکانتان. ئینجا پێمان بڵێ شتێکمان پێشکەشەکەی یان بڕۆینە لای چرخەکەمان کامیان هەڵی بژێرە. شتێکتان پێشکەشەکەین. چیمان پێشکەشەکەیت؟ با بێمەوە ئێرە. قوتابی پۆلی یەکم چست و چالاک و پاکم وانەی کوردی دەخوێنم سەرکەوتن بەدەست دێنم گوێڕادێری مامۆستام چست و چست و چالاک و پاکم وانەی کوردی دەخوێنم سەرکەوتن بەدەست دێنم گوێڕادێری مامۆستام. دەست خۆش بێت چەپڵەیەکی زۆر بەهێز بەڕاستی زۆر خۆش بوو زۆر زۆر سپاس. ئنجا با بڕۆینە لای چەرخەکەمان پێشمان بڵێ یەک دوو سێ. یەک. ئێ. دوو. ئێ. سێ. دەست خۆش. گەیاندنی تۆپ. جا با بێمە پێشەوە. چی بوو؟ گەیاندنی تۆپەکان. بەڵێ بەڵێ گەیاندنی تۆپەکانە بۆ دەرچوو ئەوە بە کێت وت؟ ئەوە کێت ئاگادار کردەوە؟ ناتۆتە سەر شاشە. ئێستێتە سەر شاشە. لەگەڵ خێزانەکە ئەم یاریاکە. ئەجا ئیناس شەش ژمارەمان هەیە بە دڵی خۆت ژمارەیەک هەڵەبژێری خۆت و بەختی خۆت. باش ژمارە چەند؟ ناتۆتە سەر شاشە. لای ئێمە هاتووە ئیسە تۆ ژێ بینی لە دوای منەوەی لە سەر شاشە گەورەکەیە. هات. هات. ژمارە چەند؟ ژمارە سێ. ژمارە سێ وەکو یەک دوو سێ ئەنجا با بڵێن یەک دوو سێ یەک دوو سێ من سێری ناکەمەوە پێم بڵێن چی بوو تخوا بەداخەوە. زۆر خۆشحاڵ بووین کە لەگەڵمانا بووی دووبارە سوپاس بۆ گۆرانیەکەت زۆر زۆرم خۆشەوی ئاگاداری خۆت بە خواحافیز. زۆر باشە ئازیزانم گۆرانیەکتان بۆ ناڵم کەس داوای دەکە ئەڕۆینە لای پەیوەندیەکی ترمان کێمان لەگەڵە بەڕاستانە ئەڕۆین ئێستا بڕۆین ئەی بینەرەکانمان نەبین لەگەڵ خۆمان ئەوان ئابێ لە ماڵەوە بن سێرکەم بینەرەکانمان ئێوە لە شوێنی خۆتان دابنیشن بەجێمان مەهێڵن ئێمەش پشوویەکی ئاوایی تا دە بژمێرن ئەگەڕێینەوە بۆ لاتان. منیش وەک گوڵ و کۆتر لە ئاشتیدا جوانم نامەوێ جارێکی تر وێران بێ نیشتیمانم باخچە و ماڵ و هێلانە بە ئاوەدانی جوانە ئاشتی خۆزگەیە و هیوا بۆ مێناڵ لە گشت شوێنێ لە هەر جێیەکی دنیا کێ ئاشتی بەدی بێنێ لە نێرگزی خاکەکەم گوڵ لە بەرۆکی دەدەم. با تا کۆتایی بڕۆ ئەو گۆرانیە زۆر خۆشە تکایە. زۆر سپاس. ئینجا بڵێن چی؟ حەز دەکەم وەک مناڵێک. کۆششی مناڵ دۆستان. دووکەڵی جەنگ ڕاماڵێ. لە ئاسمانی کوردستان. لە ئاسمان هەر ساماڵ بێ. بە دڵی ئێمەی مناڵ بێ. ئیشەڵا هەر واشە بێ. بەڕاستی زۆر خۆش بوو زۆر سپاس بە هیوام کە بینەرەکانیشمان وەکو ئێمە چێژیان بینی بێ لەم گۆرانیە تایبەتە ئەجا ئەم گۆرانیەمان ئەتوانن دواتر لە ڕێگەی یوتیوبەکەمانەوە گوێی لێ بگرنەوە یوتیوبەکەمان ناوی کورسات کیتسە بۆمان دابنێن یوتیوبەکە بۆی کە بینەرەکانمان بیبینن. لە ڕێگەی ئەوە ئەتوان تەواوی بەرنامەکانی ماوەی مناڵانی کورسات و گۆرانیەکانمان بینەری بن و گوێی لێ بگرنەوە ئەڕۆینەوە لای نابڕێکی گاڵاکەم ناڕۆینە لای ناوڕ ئەڕۆینە لای پەیوەندیەکی ترمان ناوی سیدرایە ئەلو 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 چۆنی؟ چۆنی؟ باشم. منیش باشم. لە کوێ لەگەڵمانای؟ لە کەرکووکەوە. تخوا بەڕاستە؟ زۆر زۆر خۆشحاڵین. یەک دنیا خۆشەویستیمان هەیە بۆ هاوڕێیانمان لە کەرکوک. هاوڕێیانمان ئەوانەی کە لە کەرکوکن ئێستا سێرمانەکەن ئێمە ئێوەمان زۆر زۆر خۆشەوێ. تۆش سیدرا تۆش ئەگرێتەوە. منیش خۆشمەوێ. منیش زۆر زۆر. ئەی چەند ساڵی؟ حەوت ساڵ. حەوت ساڵ؟ بەڵێ. تەمەن درێژ بی یاخوا. باشە پێم بڵێ حەوت ڕەنگم پێ بڵێ کە زۆر زۆر حەزت لێبێ و جوان بێ بەلاتەوە. پەمەیی. پەمەیی ڕەنگەکەی منیش. ئێ. دوور. سوور. شین. شین. مۆر. مۆر. سەوز. سەوز. دوانی ماوە. سوور. سوورێکی تر. یەک ڕەنگت ماوە یەک ڕەنگت ماوە بڵێ سوورێکی تر نەجاتە. زەرد. زەرد دەست خۆش. باشە ئەگەر بێت و ئەو هەموو ڕەنگانە ئێمە تێکەڵی کەین چ ڕەنگێک دەرەچێ؟ من نایزانم چی دەرەچێت تۆ ئەزانیت؟ هەستەکەم ڕەنگێکی تۆخ دەرچێت. تۆخ تۆخ دەرەچێ وانە تخوا؟ ئەی باشە پێم بڵێ تۆ حەزت لە وێنە کێشانە؟ بەڵێ. ئینجا لەم هاوینەیە ئەتوانی وێنە بکێشی بەڕاستی زۆر زۆر چێژ بەخشە جا کاتەکانە بەوە بەسەر بەریت بۆ ئەوەی کە دوورکەویتەوە تۆزێ لە شاشە و لە مۆبایل هەستەکەم تۆ مناڵێکی زۆر ژیری زۆر مۆبایل بەکار نایەنی وایە؟ بەڵێ. کەواتە چەپڵەیەکی بەهێز بۆ ئەم هاوڕێ ژیرەمان. ئەی گۆرانیە زانی؟ بەڵێ. گۆرانی شەزانێ گۆرانی چیە زانی ئادەی پێشکەشمان. کەرێشک لانە و لانە زیرە لە پشتانە کەرێشک وشکی پڕ ڕقی لە کۆرۆنایە خۆی و هەر مڵاڵەکان ڕقی لە کۆرۆنا بوو. دەست خۆش. باشە تۆ زانی کەروێشک حەزی لە چییە؟ گێزەر. گێزەر زۆر ڕاستە هەر بژیت بڕۆینە لای چەرخەکەمان یان پرسیاری ترت لێ بکەم. بچینە لای چەرخەکە. با بڕۆینە لای چەرخەکە ئەنجا پێمان بڵێ یەک دوو سێ. یەک دوو سێ. دەست خۆش. بیرکاریمان بۆ دەرچوو. با ژمارەکانمان ئاسان بێ هاوڕێیان تەمەنی حەوت ساڵە. ئێستا ئەڵێن یەک دوو سێ ژمارەکان یەنە سەر شاشە. یەک. بینەرەکان لەگەڵمانە بیڵێن. دوو سێ دەست خۆش. زۆر باش. ئینجا تۆش ئەگەر بینیت پێم بڵێ بۆی کە دەست پێ بکەین. هێشتا دەرنەچووە. ئاخرێوە تۆزێک دوورن. ئێ دەرکەوت زۆر باشە دوو ئەنەناسمان هەیە هەردووکی ئەکاتە دە واتە ژمارەی یەک ئەنەناس چەنە؟ پێنج. دەست خۆش بەڵێ با کاتمان بڕوا. پێنج ئەی پێنج لەگەڵ چەنا کۆی کەیتەوە ئەکاتە هەشت؟ سێ. سێ زۆر باشە ئەی سێ لە چەنی دەرکەی ئەکاتە دوو؟ یەک. باشە هەر سێ ژمارەکە پێکەوە کۆکەرەوە. هەشت. چەند؟ هەشت. زیاتر کۆی کەرەوە. 19. نا نا تۆ وتێ پێنج لەگەڵ سێ لەگەڵ یەک ئەو سێ ژمارەیە کۆکەرەوە. نۆ. باش کاتە دەکەی لابی نۆ بابزانین ڕاستە؟ سێ زۆر ڕاستە. پیرۆز هاوڕێ جوانەکەم براوە بوویت. بەڵێ داتان خستەوە دە بۆچی گوناح بوو ئەم قەی ناکا ئیسە تۆم بینی لەسەر شاشە. سڵاو هاوڕێکەی هاوڕێکەی ترمان چۆنی؟ بەیوام زۆر زۆر باش بیت. قەیناکە ڕۆژێکی تر تۆش هەوڵ بەکە پەیوەندیمان پێ بکەی. ئەڕۆینە لای هاوڕێکی ترمان ئەویش دەمێکە چاوەڕێمانە با بزانین ناوی چییە. لانی؟ لانی. بەڵێ. چۆنی؟ باشم تۆ چۆنی؟ من زۆر باشم ئەی تۆ چۆنی؟ منیش باشم. یاخوا باش بی لە کوێ لەگەڵمانای؟ سلێمانی. سلێمانی ئەی چەند ساڵی؟ یانزە. چەند؟ نا بووە چەند؟ یانزە ئەی تەمەن درێژ بی یاخوا. باشە لانی خۆشترین یاری لە لای تۆ چییە؟ یاری چاوشارکێ. چاوشارکێ منیش زۆر زۆرم حەز لێ بەڵام لێرەیە ناتوانم بە باشی خۆم بشارمەوە لەبەرەوەی لە هەر شوێنێک خۆم بشارمەوە دیارم هەوڵ بەم ئەمجارە لەگەڵ تۆیە؟ بەڵێ. باشە پێم بڵێ یەک دوو سێ. بەڵێ. پێم بڵێ یەک دوو سێ بۆی کە خۆم بشارمەوە. پشتی کامێرە. نا نا ئێستا خۆم نەشاردۆتەوە خۆ دیارم نامبینی لەسەر شاشە. بە. ئێ کەواتە خۆم نەشاردۆتەوە پێم بڵێ یەک دوو سێ بۆی کە خۆم بشارمەوە. بڕە بۆ بڕە بۆ کوێ؟ بڕە بۆ لای چەرخەکە. ئەو بڕۆم بۆ لای چەرخەکە وام زانی شوێنێکم پێڵێ کە خۆم بشارمەوە کەواتە باشە تێگەشتم با بڕۆینە لای چەرخەکەمان ئەزانم دەمێکە لە چەرخەتی با بڕۆینە لای چەرخەکەمان و کاتێکی تر ئەو یاریاکەین پێکەوە یاک دوو سێ بابزانین چیمان بۆ دەرەچێ سێرکە چیمان بۆ دەرچووە ئەڵێ دووبارە هەوڵ بە ئێمەش بە گوێیەکەین یاک دوو سێ. زانیاری گشتی. ئەڕۆینە لای بۆکسی پرسیارە گشتێکانمان پێمان بڵێ یەک دوو سێ. چی؟ پێمان بڵێ یەک دوو سێ بۆی کە بۆکسەکە کەمەوە. یا دوو سێ. دەست خۆش. پرسیاری 21. پرسیاری 21مان هێناوە. با بزانین ئەڵێ چی؟ بۆت خوێنمەوە؟ بەڵێ. باڵێ. پرسیارەکەمان ئەڵێ ژمارەی هێڵەکانی سەر ئاڵای ئەمریکا چەندە؟ سیانزە هێڵە یاخود پانزە هێڵە یاخود 18 هێڵە؟ چەند هێڵە ئا هێڵەکان ئاسۆیین بەڵێ با کاتەکەمان بڕوات. ژمارەی هێڵەکانی سەر ئاڵای ئەمریکا چەندە؟ سیانزە هێڵ، پانزە هێڵ یاخود 18 هێڵ؟ ها ڕەنگەکانی سوور و سپی و شینە؟ ئاسانکاری. ئەم حوتی سوورە ئەجا سپیشی تایە حوتی سوور بێت چەنی سپیە؟ سیانزە پانزە 18 ئاگاداری کات بە. کاتەکەمان ئاگادار بە کاتەکەمان تەواو بێ کاتەکەت ئیتر وەڵام وەرناگرین وەڵامێک. یانزە. یانزەی هەرتیانی سیانزە پانزە چەند؟ یانزە. یانزەی تیا نییە سیانزە ئەڵێ ئا من بە یانزە تێگەشتم سیانزە با بزانین ڕاستە؟ دەست خۆش پیرۆز هاوڕێ جوانەکەم براوە بووی بە هیوام بە دڵخۆشیەوە ڕۆژەکەت تەواوکەی خوا حەفیز خوات لەگەڵ هاوڕێکی ترمان وەرەگرین ئینجا ئێوەش دەتوانن پەیوەندیمان پێوە بکەن بە ژمارەکانی. 0770 460 9999 یاخود 0751 849 03 سیانزە ئەوە سیانزەکەش لەویا هەیە. باش ئێستا ئەزانن کێمان لەگەڵە؟ من ئەزانم بەس ئێوە نازانن بۆیە منیش پێتان ئەڵێم لانەمان لەگەڵە. لەگەڵمان نییە. خۆی ویستم هەر پێشتان نەڵێم چونکە لەگەڵمان نییە. لانەوە بۆچی پەیوەندێکە داخرایەوە؟ ئەلو لەگەڵمان ماوە؟ لانە؟ لانە چۆنی؟ باشم. یاخوا باش بی لانە تۆزێک ئاوام لێ هات کە وتیان پەیوەندیەکەی داخراوەتەوە بە بینەرەکانم وت ئەزانن کێمان لەگەڵای وتیان داخراوەتەوە باش بوو گەڕایتەوە لانەوە لە کوێ بووی بۆچی خەریک بوو پەیوەندیەکە داخرێتەوە لە ماڵەوەی؟ بەڵێ. لە کوێ لەگەڵمانای؟ سلێمانی. سلێمانی زۆر خۆشحاڵین ئەی چەند ساڵی؟ حەوت. ئەی یەخوا تەمەن درێژ بی لانە. لانە شتێکمان پێشکەشەکەی یان بڕۆینە لای چەرخەکەمان؟ گۆرانیەکە. گۆرانیەکەڵێی؟ بەڵێ. کەواتە دەنگی تەلەفیزیۆنەکانتان زیاکەن. دەست پێکرد دەنگی تەلەفیزیۆنەکانتان زیاکەن لانە گۆرانیمان بۆڵێ فەرموو یەک دوو سێ. لە ماڵی شمۆرەخانە تەقەی دودگایە لە ماڵی شمۆرەخانە تەقەی دودگایە تەق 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 کێ ئەوە؟ کێ بوو؟ کێ بوو لانە؟ تۆ بوویت؟ بەڕاستی زۆر خۆش بوو گۆرانیەکەت. نەخۆش بووم کە چاوم بە تۆ کەوت چابوومەوە. نەخۆش بووی کە چاوت بە من کەوت چاک بوویتەوە ئەی بۆ قوربانە بم ئیشەڵا قەت نەخۆش ناکەویت ئینجا تۆ قسە بکە خۆم یەم بۆ لاو ئاوا دایمەن ئەوەستم لە بەردەمتا بۆ ئەوەی کە دایمەن تەندروست باش بیت کەی نەخۆش کەوتی پێم بڵێ باش. تۆم زۆر خۆشەوێ. منیش تۆم زۆر زۆر خۆشە ئاخر لانە مامەکەی سە دڵم پڕە بێت دوای کلێنەکسیشی لێ نییە چی بکەم منیش تۆم زۆر زۆر خۆشەوێ بەڕاستی زۆر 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 ئیشەڵا براوە شەبی بۆ ئەوەی کە بێی بۆ کورسات دەستگای میدیایی کورسات و لە نزیک شۆ یەک ببینین ئەجا دوا چۆن؟ ئەلو ئەلو لانە لانە چی؟ حەزەکەم تۆ ببینم. منیش زۆر حەزەکەم ئەگەر براوەش نەبووی هەرە توانی بیت لەبەرەی کورسات ماڵی هەمووانە. باش. باشە بڕۆینە لای چەرخەکەمان؟ بەڵێ. بە دڵخۆشیەوە بە خۆشەویستیەوە من و لانا ئەڕۆینە لای چەرخە خۆشەویستەکەمان با بڕۆین. یەک دوو سێ لانە ئاگاداری خۆت بە بۆی نەخۆش نەکەویتەوە باشە ئاو زۆر بخۆ با گەرمات نەبێ با سەرمات نەبێ دۆزینەوەی بووکەڵەکانیشمان بۆ دەرچوو وەرە لانە با بڕۆینە لای ئەم بڕگەیەمان کاتی ئەوەیە کە بووکەڵەکان بدۆزینەوە ژمارە 1 2 3 4 5 6 7 هەشتمان هەیە تۆ ژمارە چەند هەڵەبژێری؟ ژمارە چوار. ژمارە چوار چواریان 48 چلۆشتی تیانە گاڵتاکەم یەک دوو سێ. سێ چی تیایە؟ ورچەکەی تیایە. سەرماشمان بوو. ژمارەیەکی ترمان پێ بڵێ. ئەتوانی سێ ژمارەی تر بڵیت. حەوت. حەوت. یەک. دوو. ئەوە چیەکە ئەو جوچکە لەویە وەڵا جوچکەکەی تیا با دایخەینەوە ژمارەیەکی تر سێ سێ ئەو کوا سێ سێ نابینم لە دواوەیە. بەڵێ. یە دوو سێ لەمە شانە بوو یەک ژمارەت ماوە. یەک. یەک بەخوا یەک دوورە. یەک ژمارەت ماوە ئیشەڵا براوە شەبی بۆ ئەوی کە چاک بیتەوە ژمارە چەند؟ یەک. هەر یەک. شەش. شەش؟ بەڵێ. بیکەینەوە؟ هەشت. ئەوە چییە ژمارەکان زۆرە گۆڕی ئیستا من چی بکەم وەڵا سەرم لێ تێکچوو کۆی کەمەوە بەیەکەوە هەشت و شەش و حەوت و پێنج و چوار زۆر زۆریشەکاتە و ژمارەیەمان نییە. یارمەتیم بە. ئەم لەسەرەوە ژمارەیەکەرەوە. ژمارەیەک نەوت وتی دوو ئەمە کۆتا ژمارەکە بە هیوای بەختێکی باش ئەگەر براوەش نەبووی ڕۆژێکی تر ئەتوانی پەیوەندی بکەی باشە؟ باش ڕێکەوتین؟ بەڵێ. یەک دوو دوو سێ. سێ تیای بوو چەپڵەکانتان. پیرۆزە هاوڕێ جوانەکەم ئیشەڵا هەمیشە تەندروست باش بی ئیترە بێ زۆر زۆر باش بیتەوە باش ئاگاداری خۆت بە. ئیشەڵا. خوافیز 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 بەڵێ ئەم پەیوەندی تر وەرەگرین بۆچی؟ بۆچی سەعات چەنە؟ ئاگام لە سەعات نییە. بەڕاستانە؟ واتە کاتمان تەواو بووە؟ بۆچی گۆرانی؟ ئەی بۆچی پەیوەندی وەرنەگرین؟ دە باشە دەی گۆرانیتان بۆ ئەڵێم حەزتان لەوەیە گوێتان لە دەنگی من بێت؟ دەنگم خۆشە؟ بەڕاستە؟ زۆر سپاس سپاستانەکەم وام لێکەن کە من گۆرانی زیاتر لەبەرکەم ڕۆژ بە ڕۆژ بۆ ئەوی کە بۆتان بڵێم ئەجا خوافیزیش کەم تخوا بەڕاستانە باشە دەی ئازیزانی من خواحافیزیەکەم دیسان دڵم پڕ بۆ بەڵام ئێوە بێتاقەت مەبن لە بڕی ڕۆژی پێنجشەممە ئەگەڕێمەوە بۆ لاتان بەرنامەی ژیری و دیاری هەموو یەکشەمە و سێشەمە و پێنجشەممەیەک سەعات چوار منتان لەگەڵا بم بۆ ئەوەی کە ئاستی ژیری هاوڕێکانمان تاقی بکەینەوە و دیاریان پێشکەشکەین ئەو هاوڕیانە بکەم ڕۆبراوە بوون هەمووتان پیرۆزتان بێ ئەوانەشی کە نەیانتوانی ئەمڕۆ براوە بن دڵنیابن کە ڕۆژێکی تر ئەتوانن براوە بن و دووبارە هەوڵ بەنەوە. زۆر باشە من بە گۆرانێکی زۆر خۆش ماڵئاواییتان لێکەم ئەویش ناوی گۆرانی خۆرەکەیە. وەرە خۆرەکە ببە بە هاوڕێم ئەدەی خێراکە وە من چاوەڕێم بەیانیانیش زوو ئەڕوانمە ئاسۆ هەتا ببینم هەڵهاتنی تۆ خۆ منیش دڵم بێگەرد و پاکە بیریشم وەکو تیشکت ڕووناکە ئادەی خۆرەکە بمبە لەگەڵ خۆت منیش بە قاقا پێکەنم بۆت.